دەزگای خێرخوازی بەخشین ئاماری قوربانیکردنی ئەمساڵی بڵاوکردەوە. بەپێی ئامارەکان لە ناوخۆی کوردستان 12 هەزار تەن گۆشت لە سەرجەم شارەکان ئامادەکراوە و بەسەر 9000 خێزاندا دابەشکراوە. دیارە وەکو دەزگای خێرخوازی بەخشین ئم وەکو ڕێژە نا وەکو دیارە ئەمە دوانزە تەن و 270 کیلۆ گۆشتمان بەخشیوەتەوە لە هەرێمی کوردستان لە سێ سەربڕخانە ئێمە قوربانیمان ئەنجام داوە سەربڕخانەی هاوچەرخی سلێمانی سەربڕخانەی هەولێر و هەروەها سەربڕخانەی پیرەمەگرون لەو سێ سەربڕخانەیە ئێمە قوربانیمان ئەنجام داوە زیاتر لە دوانزە تەن و 270 کیلۆ گۆشتمان بەخشیوەتەوە بەپێی ئەوەی کە شوێنەکان بەپێی توانینی شوێنەکان لە دوو کیلۆ لە کیلۆ و نیو تا لە کیلۆشە توانیمانە بەسەر فەقیر و هەژار و ئەو شوێنانە دابەشی بکەین کە شایانی ئەوەن کە ئەم خێرەیان پێ بگا. پڕۆژەی قوربانیکردن لە ڕێگەی بەخشینەوە لە دەرەوەی هەرێم بەم جۆرە بووە، 5077 کەس قوربانیان ئەنجامداوە، 65820 کەس سوودمەند بوون لە قوربانییەکە. قوربانییەکان لە ڕۆژهەڵاتی کوردستان و لە وڵاتانی ئەفریقیا لە حەوت وڵات و بۆ غەززەش قوربانی نێردراوە. وڵاتانەی کە ئێمە هاوکاریمان لێکردوون لە ئەفریقایە لە شەش وڵاتە ئێمە قوربانیمان کردووە و لە ئاسیایشە جگە لە هەرێمی کوردستان لە ڕۆژهەڵات و لە بۆ غەزەش ئێمە قوربانیمان کردەوەی کە جیاوازی هەبوو ئەمساڵ لە بۆ غەزە هەم لە هندستانەوە ئێمە قوربانیمان کردووە هەم لە میسرەوە هەم لە وڵاتی کینیاشەوە لە ئەفریقاوە لەوێ قوربانیمان کردووە کە بینێرین بۆ کەرتی غەزە بە شێوەیەکی گشتی لە قوربانیەکانمان ئەمساڵ لە چاوپارە زیادی کردووە چ لە ناوخۆی هەرێمی کوردستان چ لە دەرەوەی هەرێمی کوردستان سوپاس بۆ خوا سوپاس بۆ خێرخوازان کە هاتن بەدەمەوە لە دەرەوەی وڵاتیشەوە دیارە ئێمە لە هەندەرانەوە نووسینگەمان هەیە لەوێوە هاوکاری کۆکراوەتەوە کە قوربانی بکرێت لە ناوخۆی کوردستان و لە ڕۆژهەڵاتە و ئەوەی جێی دڵخۆشیە ئەمساڵ ئێمە لە ڕێی ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە توانیمان چەندین ئاژەڵی گەورە بێنین لێرە بیکەین بە قوربانی کە بە سەدان خێزان لەو قوربانیە سوودمەند بووە و بە هەزارانها کەس لەو قوربانیە سوودمەند بووە. جگە لەوەی بەخشین لە ناوخۆ و لە دەرەوەی کوردستان قوربانی ئەنجام داوە، چەند ڕێکخراوێکیش لە ڕێگەی بەخشینەوە لە ناوخۆی کوردستان قوربانیان ئەنجام داوە و لە ناوخۆی کوردستان گۆشتەکەی بەسەر هەژاراندا دابەشکراوە و ساڵ لە دوای ساڵ پڕۆژەکە لە فراوانبووندایە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.